مەسەگەن لە ئاینی پیرۆزی ئیسلامە زۆر باسی ڕۆژی دوایی ئاخر زمانە کرێ ئێمەستا لە کوێی ئەو پێشبینیایی پێغەمبەری خوا عەلەیهی سەڵاو و سەلام باسی زۆرێک لە نیشانەکانی کردووە کە نیشانەی دوا ڕۆژن نیشانەی سوغرامان هەیە نیشانەی کوبراشمان هەیە نیشانە گەورەکان وەکو هاتنی یەئجوج و مەئجوج و دابەزینی عیسی عەلەیهی سەلام و هاتنی دەجال و محەممەدی مەهدی ئەوانە نەهاتووە جارێ ئەوجا خۆر لە خۆر ئاواوە هەڵبێت ئەوانە نەهاتوو نیشانە گەورانە بەڵام زۆرێک لە نیشانە بچووکەکان هاتوون بۆ منە پێغەمبەری خوا عەلەیهی سەڵاو و سەلام دەفەرمێ ڕۆژی قیامەتنا حەتا یەقیل العلم و یەفشو الجەهل زانست بە شەرع و بەدین کەم دەبێتەوە بەڵام جەهل و نەفامێتی زۆر دەبێت ئەمڕۆ ئەوە هەیە تۆ مەڵێ ئەمڕۆ خەڵکەیە پرۆفیسۆرە خەڵکی شەهادی هەیە خەڵکچی وەکو تێگەیشتن و زانست بە دین کەم بۆتەوە هەیە مەلایە براکەم وەکو پێویست لە دینەکەی خوا حاڵی نەبووە و یەکثر الهەرج و ئەی القتل و کوشتار زۆر دەبێ ئەمە ئێستا دیارە و یەفش زینا زۆر دەبێ و هەروەها ئافرەتیش زۆر دەبێ یعنی ئەمە کۆمەڵێک لە نیشانەکانە کە تەماشا دەکەین ئێستا سەری هەڵداوە